سلاوتان لەێزان خۆشەویستانە مە ڕوو دەچینە ناو بازاری نیشتمانی سانەوە سەری یاریەکان و ئێوەروە کۆنسوڵەکان و هەروە کەلوپەلی ئێگەیمگەکان دەپرسین ئەو ڕۆ بزانانی ساری ئەو ڕانچە کووە و لەگەر هەستانی دۆلاری چی بە سەراتی چی بە سەناتیە لەگەڵ مە ئێستاش دە پێشانگایە کارین لێرانە هەموو کەلوپەلەکی یاریە کۆنەکان و هەروە کۆنسوڵە کۆنەکانیشان لە دەست دەکەیت وەکو پلیستشن یەکە سیگایە نێستا پلیستشن دووە کە چەند شتەکی تایبەتیشیان هەیە کە ئۆفەرەکە گە بێن ئێرانە بەناییمە ئەو هەرزانتی لە بۆتانی دەکەن کە 5000 داشکانتان لۆ دەکرێتن بەناوی چەماڵ ئیسماعیلزۆنی وەرن لای کاگاکاری لە بۆتان دەکات هەرزانتر دەتان داتێ تا لێرەکەتکە زار دەست پێ ئێستا ئەو کۆنسوڵەمان لایە پلیستشن دووە کە یاریەکانی پلیستشن یەکی دەخینتەوە کە ئێستا ئەو یاریەکانی پلیستشن یەکە هەروەک دەبینین یاریەکانی پلیستشن یەکیدا زیاتر لە 20 یاریتیدایە کراشماندی کوتی دوو تێدایە فایتینگ فۆرسی تێدایە بەڕاستی یاری بەقوتەکانی تێدایە زیاتر مەرتاڵ کەمباتە پیپسیمانە کە یادەوەری زۆر زۆرم لەگەری هەیە ڕێزنیبڵ سەیە لەگەر ڕۆد ڕاش و سپایرۆ تیکن و هەروە ئەگەر بیکوژێنیەوە پێکەوە ئەگەر ڕستارتیکەوە و فلاشی لەسەر دابنەوە یاریەکانی پلیستشن دووش دەخینتەوە ئەو ژیارەکانی پلیستشن دوو جیمز بۆند و هەروە داون هیڵ و ڕید و ئەلادین و زۆربەی یاریە باقوتەکانی تێدایە ئەگە بەناوی مە بێن لێرە داشکانی شیتان لۆ دەکرێتن بەناوی چەناڵی ئیسماعیلزۆنی وەرن داشکانێکی گەورەتان لە بۆ دەکرێتن لێرانەش ئەوە کۆنسوڵەکانی پلیستشن دوو هەیە پلیستشن یەک هەر کۆنسوڵەکی کۆنتان دێتن لێرە دەست دەکەویتن وەروە چەندین شتی تایبەتی لایە کاگاکار کە دەتوانین لە بۆ پلیستشن دوو لە بۆ پلیستشن یەک لە بۆ کۆنسوڵەکانی ئەکس بۆکس 360 لە بۆ کۆنسوڵەکانی کە دەتوانین لە بۆتان تەرتیب کاتن کە وەکو هارد بیتن دەتوانین لە بۆ پلیستشن دوو داینێتن چەندین یاری تێدەکاتن بە نرخەکی ئەرزان نرخەکەتان پێنارێن بە خۆتان بۆرە سەردان کەن هەتا بزانن سپرایز بیتن لە بۆتان هەروەک دەبین لێرانە سوکان و هەروە چەندین شتی ئەکسسوارەتی کۆنسوڵە کۆنەکانیشی لایە وەروە کەلوپەلی کۆنسوڵە نوێکانیشی هەندێکی لایە دیزاینێکی جوانی دوکانەکەی وەروە لەو دیویشەوە کۆنسوڵە کۆنەکانی لێیە وەکو نێستا سیگایە ئەکس بۆکس 360 بەدەستی دوو وەروە دەستی پلیستشن دوو پلیستشن یەک و هەموو شتێکی لادەست دەکەویتن وەروە ئەکس بۆکس وەنیشی هەیە لێرانە ئەوەش کۆنسوڵی سیگایەکە کە بە تەمامە بەخۆم هینایتمەوە دانێکی ئەمبۆکسی دەکەم ئەوش پلیستشن یەکە لێرانە هەیتی وە بزانم پلیستشن یەک مینیە نییە مینیە ئەوش کۆنسوڵە کۆنەکانیتی ئەکس بۆکس 360 هەیە لێرە ناو کارتۆنیە ئێنوێ لەنگەیە زۆر زۆر باشە ئێستا یەکەمی شوێن دەچین سلام باش کاکە جان چاوەکم ماشی وەزار نرخی هێستەکان ماڵتانی پێبرێ و هێستێتانە نرخی هێستێت دەمێ بەڵێ ما بخود زانی است نرخی دیانی رو بر دلار شدی مثلا بله. پس نرخی به دلار دمی نرخی سی تو به دلار دمی هر بابا تام سیست آنها سادیس ها مارکه سادیس مارکه سادیس سلا چهارده دلاری یا تا بیست دلار لیا مارکش اولیا اونیکوما اونیکوماش ل دواز دلاری یا تا هفده دلاری او هنی اونیکوما اوش اوش سریز سادیس هایپر ایکس چیه؟ هایپر ایکس کلاود دو که با 80 دلاری هست مثلا الفا با 73 دلاری هست زور باشه باشه آفری دینه ولش نیتاندو سویش بسنده نیتاندو سویش با 335 دلاری هست 335 دلاری هست بله بله آج با 335 دلاری هست ادی کیبورد هنم ریزه کیبورد ریزه هنم سعی کن لا 85 دولاري تا دغه 106 دولاري 106 دولاري بله
پلی استیشن رو سعی کنند. پلی استیشن پیس 5 بده. پیس 5 فکری با دوره که. دوره که؟ بله. ده بازی. ده بازی. ده داره. ادی اکس باکس سریز. اکس باکس سریز یک ساله. ششوسی. ادی نخی دست چی پلی استیشن 5 پیس بده کنند. دست پلی استیشن 5 با 82 دلار. 82 دلار. ادی سریز. سریز با 63 دلار. PS 5 با 50 دلار با عفوا با 40 دلار PS 5 با 80 دلار و جمله شيء تانونيا چون هم زياده الجمله ايش الجمله ديكم اساسا هم بشكل انا بيبل اوديسي بشكل انا بفاز دولار اوديسي كسب 20 دولار ايش صار باش هذه نخي جي تي اي بفاز دولار اها الريزن ايفل شاش اوف هاف الريزن ايفل شاش اوف هاف دولار هنا شاش اوف هاف تو تشارو بيز ام اكسل بيجا الريزن ايفل سيرز تي في سيرتا با بيش تشارو بيش تشارو نزور زور باشه دست خوش بس باست کن سرش دین لایک کن حمودی باش کن حمودی وزاد ده تا این رخی یاری کن با دست سیدو به عام سنده بود سنده ده هزار تا بیست پینزار دلاز تفاسی پارتی دو به سنده است او سی پینز او دو سی دیگه نشونه اها ادی کولدوار کولدوار پنزا پینز زور باشه دیزگان به سنده دیزگان ده هزار بستانه ادی دیبل میکرای؟ اها دیبل میکرای بسکیت زور باشا کنسول اکانی کون اکانی ایش هنده چی هیا؟ نخی اکانی اکس بوکس 36 بچنده؟ اصلی یعنی اصلی دو هزار، پیز هزار، ده هزار اها، بپی گمه دا گاره ادی او ستانه؟ او ده هزار ده هزار، ادی او؟ او دوازده باشه دست خوش بسوار سپاس.